لە جێی پێی گوێتا هاوی هەواری پاشای سەنفان. وەرە بارس وەرە چت کردم ئەوە ڕسمیان چییە؟ ئەوە ڕقەمی شێمو لە سەر بوون بەس ڕقەمەکانیان سریتەوە لە سەری نووسرا بوو دەلیدیان لە سەر کردم نە ئەوە خدا بارس پێسانی بەسە پاش ئەوە لەو دیویشێ بخۆی ئەوە ئاسارە ئاسارە چەکەیە نییە ئەوە چی بقازم لەەکەم بوو بیر دادەچی مرم کاکە ناتانی گێسرە بورە بابە وڵادت ئێت ئەولادری ئەولا ناوش نەبێت کاک سەرمان لە شاخی رای کردە ڕەسمە دوێ دانا بزنگێت دەی